لەناو هەموو مرۆڤایەتیە خوای تەعالا پێغەمبەرەکانی هەڵبژاردووە و بە شێوەیەکی هەڵیبژاردون کە خۆی پەروەردەی کردوون، وەکو خوای تەعالا دەربارەی موسا عەلەیهی سەلام ڕەسوولی خوا ئەفەرمێ وەصطەنەعتوکە لنەفسی، یعنی من خۆم دروستم کردووە و خۆم پێتم گەیاندووە و بەو شێوە پێتم گەیاندووە کەوا بشێی ببی بە قودوە و سەرمەشق بۆ خەڵکی. دیارە لەناو هەموو پێغەمبەرەکانیشە خوای تەعالا هەندێک لە پێغەمبەرەکانی هەڵبژاردووە کە زیاتر و زیاتری پێبەخشیون لەوانی تر، وفضل بعضهم على بعض، کە ئەوانیش ڕسولن. ڕسول پلەیەک لە ئەنبیا بەسەرۆترە، خوای تەعالا پەیامێکی تایبەتی پێداون بۆ مرۆڤایەتی. و لەناو ڕسولیشا خوای تەعالا 5 پێغەمبەری هەڵبژاردووە کردوونی بە ئولول عەزم. پێغەمبەر نوح باوکی مرۆڤایەتی بۆ جاری دووهەم، و هەروەها پێغەمبەر ئیبراهیم و پێغەمبەر موسا و پێغەمبەر عیسا و پێغەمبەر محمد صلى الله عليه وعلى جميع الأنبياء والمرسلين. پێغەمبەری خوا صلى الله عليه وسلم لەناو ئولو العەزمە ئەویش زیاتر تایبەتمەندی پێدراوە پێبەخشراوە، بۆیە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم سەیدی وەلەدی ئادەمە، واتە گەورەی نەوەکانی ئادەمە عەلەیهی السەلام رسول الله صلى الله عليه وسلم. خوای تەعالا بە تایبەت محەممەدی هەڵبژاردووە و کردوویەتی بە قودوە بۆ خەڵکی آخر زەمان. لە پاش پێغەمبەر عیسا پێغەمبەری تر نهاتووە، و دوای ئەوە خوای تەعالا دوای نزیکەی 570 ساڵ خوای تەعالا پێغەمبەرێکی تر ئەهێنێتە دنیاوە، یان دێتە دنیاوە، یعنی لەدایک ئەبێ، و دوای 610 ساڵ خوای تەعالا ئەیکا بە پێغەمبەر کە محەممەدە صلى الله عليه وسلم، و ئەیکا بە قودوەی هەموو عالم هەموو جیهان تاکوە تا زەمان. بۆیە خوای تەعالا فەرمێ لەقەد کانە لەکم، ئەی مرۆڤایەتی بۆ ئێوە لەقەد کانە لەکم فی ڕەسوولی الله، لە محەممەدا پێغەمبەری خوایە ئوسوەتون حەسەنەتون باشترین سەرمەشق هەیە بۆ ئەو کەسانەی کە لمن كان يرجو الله، بۆ ئەو کەسانەی کە ئومیدیان ئەوەیە بگەڕێنەوە بۆ لای خوای تەعالا بە ڕووسوری بە ڕووسپێتی واليوم الآخر و تەماحی ڕۆژی قیامەتیان هەیە، لە قیامەتە بەرز بن ئەهلی بەهەشت بن، وذكر الله كثيرا، و بۆ ئەو کەسانەی کە زۆر زۆر ذکری خوا ئەکەن و یادی خوا ئەکەن. پێغەمبەر صلى الله عليه وسلم سەرمەشقە بۆ هەموو مرۆڤایەتی، و ئەوەی لە هەرچی پێغەمبەرەکانە هەیە لە پێغەمبەری محەممەدا صلى الله عليه وسلم پێغەمبەری کۆتا زەمانە هەیە بە زیادەوە نەک بەکەم، بە زیادەوە نەک بەکەم. ئەم قسە لە من وەربگرن و زۆریش گرنگە، دائیمەن ئەم قسەتان لەبیر بێ. هەرچی چاکە و فەزڵ هەیە، هەرچی چاکە و فەزڵ هەیە لە هەر پێغەمبەرێک لە پێغەمبەرەکانە هەبووە، لە محەممەدا صلى الله عليه وسلم کە کۆتای پێغەمبەرانە کە سەیدی وەلەدی ئادەمە هەیە، بە زیاترەوە نەک بەکەمتر، بە زیاترەوە نەک بەکەمتر. ئەمە زۆر زۆر گرنگە، ئەم قسەیە دائیمەن ئێمە بیزانین. یعنی ئێستا عیسا عەلەیهی السەلام نمونەیەکە و جوانترین نمونەی پێغەمبەرایەتیە، بەڵام پێغەمبەر صلى الله عليه وسلم هەرچی صفاتی عیسا هەیە تیایە هەیە بە زیاترەوە. هەروەها موسا، هەروەها ئیبراهیمی باوکی، هەروەها نوح عەلەیهی السەلام، و هەروەها هەموو پێغەمبەرەکانی تر. جا ئەمە زۆر زۆر گرنگە ئێمە بیزانین. لەبەر ئەوە خوای تەعالا بۆ مرۆڤایەتی کۆتای پێغەمبەران ئەنێریە کە محەممەدە صلى الله عليه وسلم، و ئەیکا بە سەرمەشق بۆ هەموو ئەو کەسانەی کەوا هیوایان هەیە خوا لێیان خۆش بێ و حەزەکەن لە ڕۆژی قیامەتە ڕووسپی بن، ڕووسور بن، و زۆر ذکری خوای پەروەردگارەکەن. لە چیە محەممەد صلى الله عليه وسلم قودوەیە بۆ مرۆڤایەتی؟